إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الكتاب كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم إنا نعوذ بك أن نشرك بك شيئا نعلمه، ونستغفرك لما لا نعلمه. اللهم بك نقول، اللهم بك نستعين، اللهم آمين. برایانی بەڕێزم، خوشکانی بەڕێز، السلام علیکم و رحمة اللە و برکاته. بە پشتیوانی خوای پەروەردگار لە شەرحی مەتنی مقدمەی ابن جەزەری دێمەوە خزمەتان و ئەمڕۆ دەرسی هەشتەمان ئەبێت بە پشتیوانی خوای پەروەردگار. گەشتینە سەر یاساکانی نونی ساکن و تەنوین و یان میمی ساکن یان نونی شەدەدار، میمی شەدەدار. بۆیە ئێمە لەوە دەست پێکەین کە ئەفەرمێت وأظهر الغنة من نون ومن ميم إذا ما شددا. وأظهر فعلی ئەمرە ڕوەکات ئێمە، واتە ئەمرمان پێکە غونەی نون و میمی شەدەدار ئاشکراکی. جاری پێش هەمووش بزانی پیتی شەدە، براکانم، خوشکەکانم، بریتییە لە ئەو هەموو شەدەیەک بریتییە لە دوو پیت، یەکەمیان ساکنە، دووەمیان متحرکە. جا ئیتر حەرەکەکەی ضەمە بێ، کەسرە بێت، فەرق ناکا، یان فەتحە بێت. کەوابوو عەلامەی شەدەش کراوە لەسەر میم و لەسەر نونی شەدەدار. لێرە شێخ پێمان ئەفەرمێ ئاشکرای کە مینگەی نون و میمی شەدەدار. غونە یعنی مینگە، ئەگەر لەبیرتان مابێ لە دەرزەکانی پێشووە لە کاتی یەکێک بوو لە سەرچاوە ڕئیسیەکانی دەرچوونی پیت، مەخرەجە ئەساسیەکانی پیت کە بریتە لە بۆشایی ناو لوت. مینگە دەنگێکە لە لوتۆ دەرئەچێت، هاوەڵی پیتی نون و میمە، یانی بەشێک لە پیتی نون و بەشێک لە پیتی میم، بەشێکە لە حەرفی نون و میم. مینگە کاڵێم ئەن لوتم بگرم ناتوانم نون بخوێنم، ئەم لوتم بگرم ناتوانم میم بخوێنم. بە درێژکردنەوەی مینگە سیفەتە، بەڵام لە نون و میمە بەشێکە لە ئەو پیتە، جزئێکە، تەواوکەری پیتی نون و میمە. کاتی خۆی خوێنمان ئێمە مەراتبەکانی، پلەکانی مینگە ئەبێتە چوار بەشۆ، تەواوترین ئەکمەل کە نون و میمی شەدەدارە، من الجنة والناس. ئەمما پاشان دێتە سەر چی؟ ئیخفاء نون کە ئەڵێم فی ئەنفسکم، ئەمە کاملە. دێتە سەر ناقص، کاتێ ناقصە کە چی بوو؟ سکون بێت. ئەڵێم ئەنعەمتە عەلەیهیم، نونەکە لەگەڵ میمەکە، ئەنعەمتە عەلەیهیم. بەڵام کاتێ حرەکەی بوو ئەوە ئەنقەسە، ناتەواوترە، وەکو نیعمە، کەسرە لە ژێر نونەکەیە، پێم وایە لە بەرچاوتانە کە ئەوتانێ نووسراوە نیعمە، نونەکە کەسەی لە ژێرە نی، میمەکەش فەتحە، نیعمە. ئەمە دووبارە بوونەوەی دەرسەکانی پێشووە کە باسمان کردووە. دینە سەرەوەی کە ئەم دێڕە شعرە کە پێمانە فەرمێت غونە، ئەمرمان پێکات مینگەی نون و میمی شەدەدار ئاشکرا بکەین لە کاتێکە، چونکە مینگە سیفەتێکە لازمە لە پیتی نون و میم، جیا نابێتەوە لەگەڵ ئەو مەراتبانەی کە باسمان کرد. کەوا بوو کاتڵێم من نذير، ئەو لە ئیدغامە دروست بوو، لما ما لهم من الله. ئەمە دێڕی یەکەم بوو. پاشان دێنە سەر حکمەکانی میمی ساکن، ئەحکام المیم الساکنە. لە زبانی عەرەبی ئێمە. 28 پیتمان هەیە. میمی ساکن 28 پیتی لە دوا دێ کە چی بێت؟ کە ئەو پیتانە چی بن؟ متحرک بن. من بۆ خۆی 29 من ئیشارەتم کرد لەبەر ئەوەی ئەلیف لە زبانی عەرەبی نایە ئللا ئەبێ پێش خۆی فەتحە بێت. ڕوونە ئەم قسەم؟ نوم میمی ساکن میم کە سکونی لەسەر بوو واتە فەتحە و ضەمە و کەسرە متحرک نەبن بەوە بۆری لەسەر نەبێ نەبێ مو می مە نە میمی ساکن ئەم لە پاش خۆی پیتەکانی عەرەبی کە دێن سێ یاسا دروست ئەبێت ئەو سێ یاساش ئێسێمە لە پێشە شەرحەکەی دوای دێڕەکان ئەخوێنین ئەو سێ یاساش یاسا یەکەمی الادغام ئیدغام ئیدغام واتا تێهەڵکێشکردن ئیدغام بریتییە لەوەی کە ئێمە کاتێ میمێکی سکون هات میمێک لە پاش خۆی هات میمێکی متحرک چی ڕوو ئەدا میمی یەکەم لە میمی دووهەم تێهەڵکێش ئەبێت بە شەدە ئەخوێنرێت و وەکو ولکم ما کسبتم لێرە ئەگەر ئیدغامی نەکەم چی ڕوو ئەدا؟ ئێستا لە پێناسەی ئیدغامە ڕوونی ئەکەینەوە کاتێ من ئیظهاری کەم ئەڵێم چی؟ ولکم ما ولکم ما دوو جار مەخرەجی میم بەکار ئەیەنم لێوم دوو جار کە ئیدغامم کرد یەک جار بە میمێکی ساکن دەمم دائەخەم هەمان دەم داخستنە بە میمێکی متحرکەی کەمەوە ئەڵێم ولکم ما ولکم ما مینتان بەڵام ئەگەر ئیظهاری کەم ئەڵێم ولکم ما ولکم ما ئەوە ئیظهاری پێوتێ کەوابوو لێرە ئێمە دەممان بە میمێکی ساکن لێوەکانمان داخەین ئەیکەین و بە میمێکی متحرک ئەوە ئیدغام بەوە مەبەستمانە. کەوابوو ئەسڵی کەلیمە ئیدغام خۆ پێشتر ئەم ناوە نەبووە پێشەوەی علمی تەجوید بنووسرێت. زانایان هاتن کاتێ دراستیان کرد و ئیستیقرای ئاەتەکانی قورئانیان کرد کە میم بگاتە میم وا ئەخوێنرێت یان دوو پیتی متەماثل واتا هاوشێوە یەکەمیان سکون بێ و دووەمیان متحرک بگەن بە یەک یەکەمەکە لە دووهەمە تێهەڵکێشە بێ گەڕان لە عەرەبی ئەوەیان دۆزیوە کە ادغمت اللجام فی فی الفرس کەوابوو چی بوو کاتێ کە ڕەشماڵەکەی کردە دەمی ئەسپەکە لێرە یان ادخلت السیف فی غمده شمشێرەکەم کردە کیفەکەیوە کەوابوو شمشێرەکەی شاردە کیفەکە ئیدغام بەوە تێ ئێستا دەستی من دانە هەر قاغەزێک ئەم پەنجەم کە ڕۆشتە نایوە ئەوەتانێ ئەمەیان ئەمەی شاردوو ئیدغام بەوە ئەوترێ جا پێناسەی ئیدغام ئەبێ بزانین ئەوەتانێ و ڕسمی کە لە بەرچاوتانە ئیدغامی عەم ئیدخال شتێ تێڵکێشکەی لەشە شتێ بڕاتە ناو شتێکەوە وەکو ئەدغەمت السیف فی غمده ئەو شمشێرە کە ڕۆشتۆتە ناو کیفەکەیوە شمشێرەکە دیار نەماوە شاراوە لە ناو کیفەکەی پێناسە ئیدغام چییە؟ هو ایصال حرف ساکن بحرف متحرک گەشتنی پیتێکی سکوندار بە پیتێکی متحرک کە بۆر ضەمە یان فەتحە یان کەسرە یان سەری لەژێر بێ یان کەسرەی لەژێر بێت بحيث يصيران حرفا واحدا مشددا ئەم دوو پیتە ئەبن بە یەک پیتی شەدەدار من جنس الثاني لە چی پیتی یەکەم نامێنێ پیتی دووەم ئەبێ بە شەدە بەڵام لێرەوە تانێم برایانەی کە دانیشتون لەو چێ تێبینیانە بێڵێ مامۆسا پەلە مەکە بۆ ئەڵێ باشە مامۆستا ئەگەر هەردووکی با بوو نابێ بڵێ من جنس ثانی چونکە هەردووکیان بە ئاڵم کەوا بوو لێرە ئێمە ضرورە بڵێن چی فی غیر المتماثلین فی غیر المتماثلین ئەو کەلیمەتان لەبیر نەچێت کە بر ئیدغام بریتیە لە ایصال حرف ساکن پیتێکی سکوندار بگا بە پیتێکی متحرک یەکەمیان زەنەدار بێت بمڵێ مامۆستا کە ڕوونی کەرە وەکو چی ئەڵێم وەکو لەکم میمەکە سکونە ما میمی ساکندار وەکو وليكتب ئێستا بە ئیظهاری خوێنمم بەبەست پێ وليكتب یەکەمیان باء دووەمیان بینەکم باءێکی متحرکە فەتحەی لەسەرە کە لە بەرچاوتانە کەوابوو لێرە باەکی ساکن گەشتوە بە باەکی متحرک میمێکی ساکن گەشتوە بە میمێکی متحرک هەردووکیان بوون بە باەکی شەدەدار. یەکەم لە دووەمە نقوم بوو، دووهەمی میمەکەش لە میمی دووەمە نقوم بوو، تێڵکێشکرا بوون بە میمێکی شەدەدار. کەوابوو بریتییە لە گەشتنی پیتێکی ساکن بە پیتێکی متحرک بە شەرتێ ببنە پیتێکی شەدەدار لە جنسی پیتی دووەم لەسەر شێوەی پیتی دووەم ئەگەر غەیرە متماثل من غیر الامن نا ئەگەر متماثل بووەوە هەردووکیان یەک پیتن وەکو وليكتب بينكم ولكم ما لكم ما آه. لێرە کەوابوو جوانە پێناسەکەی بحيث يصيران حرفا واحدا مشددا من جنس الثاني آه ئەو کەلیمەتان لەبەر نەچێت في غير المتماثلين بە مەرجێک پیتەکان هەردووکیان هەمان پیت نەبن. يرتفع المخرج عندهما عنهما ارتفاعا ارتفاعة واحدة. ئەمە مانای چییە؟ شەرتی ئیدغام ئەوەتانێ کە پیتی یەکەم تێڵکێشەکەین لە دووەم یەک جار مەخرەج بەکارهێنین یەک جار مەخرەج بەکارهێنین با من ئێستا نمونەتان بۆ بێنمەوە. تا حەرفێکی چیە؟ ساکنە. تائیش متحرکە گەشتوونەتە یەک. ئیدغام ڕوو ئەدا، ئیدغامی کاملیش. ئەگەر وتم هەمەت ئەمە یەک جار مەخرەج وتم ت هەمەت طائفە ئەوە دوو جار مەخرەجم بەکارهێنا. کەوابوو پیتێکی ساکن گەشتۆ بە پیتێکی متحرک لە جنسی ئەوەی دووەم لێرە کە دووەمیان چیە طاء بە شەرتێ ئەبنە چی هەردووکیان ئەبن بە حەرفێکی شەدەداری دووهەم پیت یەک جار مەخرەجی تیا بەکاردێ با ئێستا تاقیکەینەوە هەمەت طائفە هەمەت طا بینتان کاوی یەک جار ڕۆشت بە مەخرەجی طا پیتی یەکەم کە تا بوو نەما شاردمەوە لە پیتی طا یەک جاریش مەخرەجم بەکارێنە تاکەش بوو بە حەرفێکی شەدەدار ئەوم پێناسەی ئیدغام بوو کەوا بوو ئیدغامی میم لە چی ئەکرێ براکانم میمی ساکن یەک لەگەڵ یەک پیتە ئیدغام ئەکرێت ئەویش ئیدغامی متەماثلەیە میم بگا بە میم تەنها لەگەڵ پیتی میمە ئیدغام ئەکرێ ئەوە خاڵی دەرسی یەکەمە دوو وأخفيا دێڕە شعرەکە چیمان پێ فەرمێت وأخفيا الميم إن تسكن بغنة لدى باء على المختار من أهل الأداء لێرە ئەمرمان پێکا ئەڵێ پیتی میم ئەگەر سکون بوو حرفی بائی لە پاش هات لە دوای خۆی وەهات ئەوە ئیخفائی بکە على المختار ها لێرە ئیشارەتە کات ابن جەزەری کە کەسانێک هەن زانای تر هەیە ئەڵێ ئیظهار ئەکرێ بەڵام ئەم ئەڵێ ڕەئی مختار ڕەئی صحیح ئەرجەح ئەوەی هەڵی بژاردووە ئەوەتانێ ئەو میمە گەشتە با ئیخفایکەی کاو کاک محەممەد گیان پیتی میم لە یەک شوێنە ئیخفا ئەکرێ یەک لەگەڵ یەک پیتە ئەو پیتە چییە؟ حرفی با میمی ساکن تەنها پیتی بائی لە شوێن هات ئیخفا ئەکرێت کەوابوو نمونەیەک بێنین ئێمە ترميهم بحجارة ئەڵێ مامۆستا بەخوا لەوە چێ زۆر من تێنەگەم ئادەی کاکە ئیخفای مەکە ئەڵێم ئیخفای ناکەم ئیظاریەکەم ئەڵێم ترميهم بحجارة ئەمە یەک دوو ئیدغامی کەم ترميهم بحجارة بۆ ئیدغام پیتی یەکەم نامێنێ لە دووەمە ئەشارێتەوە ترميهم بحجارة کەس وای نەوتووە کەوابوو لەبەرەوەی پیتی یەکەم نەڕۆشتە ناو پیتی دووهەم تێڵکێشمان نەکردەوە ئیدغام نییە لەبەرەوەی ئیظاریشم نەکرد تۆ مامۆستا چۆن بزانم ئیظارم نەکرد ئەم دەقیق دەرسی ئەمڕۆمان ئەم قسە تایە زۆر گرنگە شێم حەموویان گاگۆشێگان زۆر گرنگە ئەم قسەی کەسە بۆتانەکەم ئەڵێ مامۆستا خۆتۆ وتت ترميهم بحجارة ئەی خۆر وەکو ئەوە کە بەس ئەمە میگاگەی کەم بوو ئەڵێم نا لە ترميهم بحجارة دوو جار مەخرەجم بەکارێنا لە ئیخفا یەک جار مەخرەج بەکارێنم ئەڵێم تێناگەم ئەڵێم لەسەر میمەکە ئەوەسم و مینگەکە درێژەکەمەوە لێوم ئەدا لە یەک لەسەر میم بە با هەڵی ئەگرم ئەڵێم چی ترميهم بحجارة ترميهم بحجارة ناڵێم ترميهم بحجارة دوو جار مەخرەجەکە بەکار ناهێنم وما هم بمؤمنين لەسەر میمەکە چیەکە ئەوەسم لێوم دائەخەم وما هم بمؤمنين ئینجا ئیخفاکەی مینگەکەی درێژەکەمەوە ومن يعتصم بالله. ئەمە ئیخفا پێناسە ئیخفا لە چی وەرگیراوە؟ ئیخفا یعنی الستر، شاردنەوە. پێناسەکەی چییە؟ هو نطق بحرف بصفة بين الإظهار والإلغاء. نطقکردنە، هاتنەگۆیە، قسەکردنە بە پیتێک، ئەو پیتە صیفەتێکێ لە بەینی نە ئیظهارە نە ئیدغامە. ڕوونە؟ نە ئیدغامە نە ئیظهارە، ئیخفا. ئەڵێ عن چی مامۆستا؟ ئەڵێم ئایا پرسیارتان لێکەم، ئایا لە ئیدغامە ئێمە چیەکەین؟ پیتی یەکەم نامێنێ. ئەڵێم ترمیهم بە قەسد، ئەمە هەڵەیە، کەس وای نەوتووە. ترمیهم بحجارە، بەعەکە نەما. لە ئیظهارە دوو جار مەخرەج بەکارهێنم، دوو جار ئەڵێم ترمیهم بحجارە. لێرە کە ئەڵێم ترمیهم بحجارە، ڕاستە یەک جار مەخرەجم بەکارێنا وەکو ئیدغام بوو. لە ئیدغام یەک جار مەخرەج بەکارێنم، ئەڵێم من یەشاء. لێرەش یەک جار مەخرەجم بەکارێنا، بەڵام یەک جار مەخرەجم بەکارێنا پیتی یەکەم هەر مابوو وەکو خۆی، پیتی یەکەمم نەکرد بە پیتی دووهەم، پیتی دووەم نەبوو بە شەدەدا، کەوابوو ئیدغام نەبوو. ئەی لە ئیظهارە؟ لە ئیظهارە دوو جار مەخرەج بەکار ئەهێنیت. ئەی ئەمیان کامیان لە ئیظهار چوو؟ لەبەرەوە میمەکە وەکو خۆی ماوە لە ئیظهار چوو، بەڵام لەبەرەوەی مەخرەجم یەک جار بەکارهێنا لە ئیظهار نەچوو. ئەمە پێناسەکەی ئیخفا بوو. ئیخفا بریتیە لە النطق بحرف بصفة بين الإظهار والإدغام عار عن التشديد. عار عن التشديد يعني پیتی دووەم ناکەیتە شەدە، پیتی دووەم نابێتە شەدە. کەوابوو چی بوو؟ پیتی یەکەم لە دووەمە نقم ناکەین. مع بقاء الغنة في الحرف الأول، غنە لە پیتی یەکەمە ئەمێنێتۆ کە ئەو نمونانەی هەمانە. وما هم هم بی، غنە نەما لە باک. وما هم ئەوە میگەکەمە. وما هم بمؤمنین. ئەو پێناسەی ئیخفا بوو. پاشان دێنە سەرچی؟ حکمی سێهەمان الإظهار. کەوابوو چی چیمان بوو؟ ئیدغام، ئیخفا، ئیظهار لە حکمی میمی ساکن. ئیظهار برا بەڕێزەکانم، خوشکەکانم، یعنی ئاشکراکردن، یعنی بەیان، یعنی ئیضاح، کە شێخە فەرمیە لە دێڕە شعرەکان وأظهرنها عند باقي الأحرف واحذر لدى واو وفاء أن تختفي. پیتی میم ئاشکراکە لەگەڵ جگە لە پیتی چی و چیمان بوو؟ میم لەگەڵ میم بۆ ئیدغام، میمی ساکن بای لە دوابێ بۆ ئیخفا. جگە لەم دوو پیتە هەموو پیتەکانی کە چیەکەی؟ ئیظهار ئەکەی، ئاشکرای ئەکەی، یعنی میمەکە ئاشکرا ئەکەی لەگەڵ باقی پیتەکانی کەی عەرەبی. بەڵام هۆشیاریەکمانەداتێ، ئەڵێ لەبەرەوەی مەخرەجی واو ئەو لە لێوە، میمیش ئەم لە لێوە، لەبەرەوەی مەخرەجی میم لە لێوە ئەم، فائیش لە لێوە ئەف، وریا بە، هۆشیار بوون، میم گەشتە فا و واو ئیظهاری کەن، ئیخفائی مەکەن. ئەوەش هەندێک کەسە کە بێتە هەڵەوە لەبەر ئیظهارەکە چی ئەڵێت؟ بۆ نمونە ئەڵێ عەلەیهم وەلا، ئەیکا بە قەلقەلە، و قەلقەلە نییە. ئیخفائی مەکە، مەڵێ عەلەیهم وەلا، عەلەیهم مینگەکەی درێژ مەکەرەوە، مینگە ئەسڵیەکەی بەرێ و تەواو. کەوابوو لێرە ئێمە چیمان هەیە؟ هم فيها، هم فيها، ئەو ئیظهاری میمەگەکەم. وریا بە حەذەری داوە پێمە لەگەڵ فا ئیخفای نەکەی، نەڵێ هم فيها، ئەوە هەڵەیە. هم فيها ئیظهارە، هەردوو مەخرەجەکە بەکارێنن، میم لە شوێنی خۆیوە، هم ئەڕەنجەگەڕم بۆ فا. هم فيها أم لم تنذرهم لا يؤمنون. شایەتم میم لەگەڵ لا، ئەم لەم میمی لەم لەگەڵ تا، ئەم لەم تنذرهم لا يؤمنون، میمی سێم لەگەڵ لا. کەوابوو لێرە حکمی میمی ساکن بگا بە غەیرە پیتی میم لەگەڵ میمە ئیدغامە، میم لەگەڵ با ئیخفایە، غەیرە ئەوە ئیظهاریەکەی شێخ ئەوەمان پێڵێ. پێناسەی ئیظهار لغة البيان، اصطلاحا أن يخرج كل حرف من مخرجه من غير زيادة في الغنة. هەموو پیتێ لە دەرچەی خۆی، لە مەخرەجی خۆی وەدەرەکەی بەبێ ئەوەی زیادە لە. مینگە هەبی ئەڵێ یان چی؟ مینگە ئەسڵەکە ماوە وریابن چونکە نون و میم بەبێ مینگە ناتوانی بیخوێنی تۆ جزئێک بەشێکە لەمە لە پیتی میم و بەشێکە لە پیتی نون مینگە. ئەوشمان باس کرد کە حەدەرە داڵێ لەگەڵ واو و فاء وریابن ئیخفائی مەکەن. ئەوە دێڕە شعرەکانە سەریع خوێنەوە کە شەرحەکەیمان تەواو کرد. وأظهر الغنة من نون ومن ميم إذا ما شددا وأخفيا الميم إن تسكن بغنة لدى باء على المختار من أهل الأداء. ميم لەگەڵ چیە لەگەڵ تەنها پیتی بەها ئیخفایە بەڵام ئەمە ڕێی ئەرجەح وەکو باسەکە عەلە المختاری ئەمە کە هەر چوار ئیمامەکانمان گشتی وای خوێنن بەڵام دیارە هەندێ ڕێی مەرجوح هەیە کە ئەڵێ ئیظهاری کە وأظهرنها عند باقي الأحرف واحذر لدى واو وفاء تختفي جگە لە پیتی میم و با میمی ساکن بگاتە باقی پیتەکانی عەرەبی چی لێ ئەکەی؟ ئیظهاری ئەکەی و بە تایبەتی هۆشیار بن وریا بن گەشتە فاء و واو ئیخفائی مەکەن. ئەو الحمدللە ئەمانە پێم وابوو سوپاس بۆ خوای گەورە شەرحەکانیمان خوێندووە. بڕۆینە سەر بابەتێکی تازە کە بریتە لە ئەحکام نونی ساکنە و تەنوین، یاساکانی نونی ساکن لەگەڵ تەنوین. وحكم نون تنوين ونون يلفى إظهار إدغام وقلب إخفاء. پێمان ئەڵێ شێخ یاسای تەنوین و نونی ساکن ئەبینرێت بوونی هەیە لە چیا ئەیبینیت؟ لە کاتێ نونی ساکن یا تەنوین بگاتە پیتەکانی عەرەبی لێرە ئەم یاسایانە ئەبینیت موجود يلفى يعني يوجد عند حروف الهجاء کە ئەم یاسایانە لە کوێ ئێمە ئەیبینین؟ کاتێ نونی ساکن بگا بە پیتەکانی عەرەبی ئێمە یاسای نونی ساکن و تەنوین ئەبینین کە بریتیە لە چی؟ یاساکانی چوار شت، ئیظهار ئاشکراکردن، ئیدغام تێهەڵکێشکردن، قەلب هەڵگەڕاندنەوە، ئیخفا شاردنەوە. جا پێشەوەی ئێمە بڕۆینە سەر دێڕە شعرەکان و ڕوونی کەینەوە پێویستە یەک شت بزانین برا بەڕێزەکانم، نونی ساکن چییە؟ نونی ساکن بریتیە لەو نونە کە متحرک نییە، ئەن نە نی نونیە زەنەی لەسەرە. بە لەفظ ئەیبیستیت، من ئەڵێم ئەن هەمووتان بیستان، نونتان بیست، بە نووسینیش ئەنووسرێت، لە کاتی وەصلیشە ئەخوێنرێتەوە ئەنعەمتە عەلەیهیم، نونەکە لە کاتی وەصلە خوێندمەوە، لە کاتی وەقفیشە ئەخوێنرێت یەنهەون، ئەکەوێتە سەر فعل اسم حرف، ئەمە نونی ساکن. ئەی تەنوین چییە؟ تەنوین نون ساکینة تلحق آخر الاسم وصلا، تەنوین نونێکی ساکنە ئەکەوێتە کۆتایی ئیسمەوە. علیم نونتان بیست یا نەتان بیست؟ علیم ئەمە کۆ علیم هەر تەنوینتان بینی بزانم کەلیمە ئیسمە. ئەمە یەکەم. دووەم ئەکەوێتە کۆتایی ئیسمەوە، مەبەستیش پێی چییە؟ بۆ تەوکیدکردن نییە. لە کاتی نووسینە نانووسرێت، لە کاتی ئیملایە. ئەی چیەکەی؟ عەلیمون دوو ضەمەیە، عەلیمەن دوو فەتحەیە، عەلیمن دوو کەسرەیە. ئەوانە نیشانەی چین؟ ئەمە ئەم تەنوینە نیشانەیە تا کۆتایی ئەم کەلیمە نونێکی ساکنە. لە کاتی نووسینە نییە و لە کاتی وەسانیشە براکانم تەنوین نونەکەی نامێنێ. ئەڵێ مامۆستا وەکو چی؟ ئەڵێم ئادەی هەمووتان عەلیمون لەسەری ڕاوەستن. ئەڵێ چی؟ عەلیم. ئەڵێم عەلیمەن لەسەری ڕاوەستن. ئەڵێن عەلیمە. ئەڵێم عەلیمن. ئەڵێ عەلیم. کەوابوو نون تەنوین بریتیە لە نونێکی ساکن ئەکەوێتە کۆتایی ئیسمۆ، ئەکەوێتە کۆتایی ناوۆ و بە نووسین نونەکە نانووسرێت، ئەوەی کە دەلالەت یەکاتە سەر دوو فەتحەیە یان دوو کەسرە یان دوو ضەمەیە و لە کاتی وەسانیشە نامێنێ و لە کاتی ئیملاشە نونەکە نانووسرێت. ئەوە بریتی بوو لە تەنوین. جیاوازیەکانیان کە زۆر بە سەریع ئیشارەتی پێ بکەن، نونی ساکن لە ناوەڕاستی کەلیمەوە دێت وەکو ئەنعەمتە، تەنوین ئەکەوێتە کۆتایی کەلیمەوە. نونی ساکن لە فعلە، لە ئیسمە، لە حەرفە هەیە، تەنوین تەنها لە کۆتایی ئیسمە هەیە. نونی ساکن لە کاتی وەصل و وەقفە ئەیخوێنی تۆ، تەنوین لە کاتی وەصلە تەنها ئەخوێنرێتەوە، لە کاتی وەسان نامێنێ. نونی ساکن لە کاتی ئیملایش ئەنووسرێ لەسەر کاغەز، تەنوین تەنها لە بیستنە ئەیبیسی لەسەر کاغەز نانووسرێت. پاشان فەرمی فعند حرف الحلق اظهر، ئەوە یەکەم حوکمە خوێنین ئێستا. پێش نەختێکیشە پێناسەکانمان خوێندووە. پێش نەختێکە باسی ئیظهارمان خوێند، ئەڵێ فعند حرف الحلق اظهر. ئەگەر لەبیرتان مابێت کاتی خۆی ئێمە وتمان شەش پیتمانەیە لە گەرووە دەرەچێ حروفی حەلقی پێوترێ، حروفی ئیظهاریشی پێوترێ. جارێکان بۆ ئیظهارەکرێ لەبەرەوەی نونی ساکن و تەنوین مەخرەجیان دەرچیان زۆر لە یەکەوە دوورە، ئەمە کەوێتە بیدایەتی زبان، ئەمە کەوێتە کۆتایی گەروو حەلق. إظهار يعني بيان، پێش نەختێکە پێناسەکەیمان خوێن، هو إخراج كل حرف من مخرجه من غير زيادة في الغنة في الحرف المظهر، بریتیە لە دەرکردنی هەموو پیتێ لە دەرچە و مەخرەجی خۆی بەبێ ئەوەی زیادە لە مینگە هەبێ. ئەڵێم خەڵ مامۆستا بۆ باسی مینگە کەڵێم لەبەرەوەی مینگە بەشێک لە پیتی نون مینگەیە، مینگە ئەسڵەکەی بێ بخوێنی تۆ نەیخوێنی پیتەکە نامێنی. حرفەکانی ئیظهار کاتی خۆی خوێندومانە بریتیە لەم پیتانە کە بدایەتی ئەم دێڕە شعری ئەخی هاکە علما حازە و غیر خاسرین، کەوابوو هەمزە ها ئەخی هاکە علما عین حا غین خا، ئەم شەش پیتەیە. کاتێ نونی ساکن یا تەنوین ئەگاتە ئەم پیتانە نونەکە لە مەخرەجی خۆیوە ئەخوێنی. ئەڵێم بۆ نمونە من آیاتنا من أراد، نونەکە لە مەخرەجی خۆیوە. مرة أخرى ملح أجاج عنهم إن عدنا يوم عسير تا کۆتایی إثما عظيما. کە بینتان نونەکە بە جوانی لە مەخرەجی خۆی خوێنم، پێ حرفێکی سربەخۆ جیاواز کەڵێم من نونەکەم جوان خوێن من عذاب غلیظ، ئەوە ئیظهار بەوە ئەوترێکە لە مەخرەجی خۆی وە بیخوێنی کە زۆر دووبارەمان کرد. دێنە سەر ئیدغام پێش نەختێکە ئیدغامان خوێن. ئیدغام وتمان عن ئیدخال، شتێ بڕاتە ناو شتێکە، وەکو ئەدغەمت السەیفە فی غمده، پێش نەختێکە دووبارەی ناکەمەوە، هەر لە بدایەتی ئەم دەرزە خوێنمان کە بریتیە لەوەی کە من شمشێرەکەم خستە کیفەکەی و ئەو ڕسمەی کە لەبەر چاوتان. پێناسەکەی هو إيصال حرف ساكن بحرف متحرك بحيث يصيران حرفا واحدا مشددا من جنس الثاني يرتفع المخرج عنهما ارتفاعة واحدة. دووبارەی ناکەمەوە پێش نەختێک خوێنمان. کەوابوو ئیدغام بریتیە لەوەی کە دوو پیتەگات بە یەک، یەکەمیان سکوونە دووەمیان متحرکە، چی لێ دێت ئەبن بە یەک پیتی شەدەدار لە سەر شێوەی پیتی دووهەم و مەخرەجیش یەکجار بەکارەهێنین. ئێستا کاتێ ڕۆینە سەر بابەتەکەمان ئیشارەتی پێەکەین. والدغم في اللام والراء لا بغنة لزم. براکانم خوشکەکانم پیتەکانی ئیدغام کۆکراوەتۆ لە کەلیمەی یەڕمولون، ئەم شەش پیتە. شێخ پێمانە فەرمیێ وەدەغم ئەمرمان پێکە، ئەڵێ ئیدغام نونی ساکن یان تەنوین لە پیتی لام و ڕائی پیتەکانی یەڕمولون کە چی ئەمێنێتۆ؟ یومین ئەمێنێتۆ یان یەنمو. شەش پیتن لام و ڕائی لێلاوە یومین ئەمێنێتۆ. ئەگەر نونی ساکن یان تەنوین بگا بە لام یان ڕا ئەمە پێی ئەوترێ ئیدغام بلا غنە، وەخوێڵێ لا بغنەتین، ئیدغام لازمە بێت بەڵام ئیدغاما لازما بلا غنە، ئیدغامی کاملی پێوترێ. یەکێ پرسیار بکە بڵێ بۆ پێوترێ ئیدغامی کامل؟ ئەڵێ من لەبەرەوەی نون نە پیتەکە ما نە سیفەتەکەی ما نە مینگەکەی ما، نونەکە نە بەشە زبانیەکەی ما نە بەشە لوتیەکەی ما، یەکسەر ڕۆشتین بۆ کوێ؟ بۆ نونە فإن لم فإن لم کوا نون نەما، کەوابوو نون گەشتە لام ئیدغامە بێ. چیمان کرد؟ نونی یەکەم کە ساکنە تێڵ کێشا ئیدغامان کرد لە لامەکە، لامەکە بوو بە لامێکی شەدەدار کەەوە لە جنسی دوو حرفی دووەم کە لامە. ئەو کاتە مەخرەجیش باشە با من ئیظهاری کەم، ئەڵێم چی؟ فإن لم فإن ئەوە مەخرەجێک، اینجا چوون بۆ لا مەخرەجی لامم بەکارێنا مەخرەجی نونیش، بەڵام کە ئیدغامی کەم فإن لم یەک جار مەخرەج بەکارێنم ئەویش مەخرەجی پیتی دووهەمە. هەروەها هدى للمتقين من ربكم. غفور رحیم غفور رحیم نونەکە نەما بوو بە ڕایەکی شەدەدار. ئەم ئیدغامە ئیدغامی کاملە پێوتێ ئیدغام بلا غنە. پاشانە فەرمیە وأدغما بغنة في يؤمن يرملون شەش پیت بوو. دوانیمان بە ئیدغام بلا غنەی پێوترێ چواری ماوە یومن یا ينمو. ئەم ئیدغامە ئیدغامی بغنەیە. یعنی چی ئیدغام بغنە؟ یعنی مینگەی نونەکە یان تەنوینەکە لە پیتی یەکەمە ئەمێنێتەوە. چۆن؟ کاتی ڵێم وإن يروا وإن يروا ئەچی ڕوویدا؟ یاکە بوو بە شەدەدار بەڵام مینگەکەی ماوە، مینگە بەشێکە لە پیتی نون کەوابوو جزئێکی ماوە. وإن يروا فئة ينصرون من وال إيمانا وهم مما ئەمە صراط مستقيم ملكا نقاتل. ئیدغام برا بەڕێزەکانم خوشکەکانم ئەم ئیدغامە ئیدغامی ناقص بووە لەبەرەوەی جزئێک لە نونەکە بەشێک لە نونەکە ماوە کە مینگە بوو. ئیدغام ئەوێ ئاگامان لێ بێت لە تەنها لە دوو لە کەلیمە ئیدغام ڕوو نادات. ئەگەر کەسێ پرسیاری لێ کردن وليكون من الصاغرين ئاگاتان لێبێ ئەم تەنوینە تەنوین نییە کەوتبێتە سەر ئیسم، چونکە یەکون فعلە، ئەمە ملحقە بە تەنوین و ئاگاتان لێبێت. لنسفعا بالناصية نسفعا فعلە، ئەمەیان کە لەیەکونن ئەمە چی بوو؟ نونی تەنوینی خەفیفە ثەقیلە نییە. نونی چی بوو؟ نونی تەوکیدە، نونی تەوکیدە ئاگاتان لێ بێ کەوتە سەر فعلی مضارع. لە ئەو یاسای کە باسمان کرد لە دوو شوێن جێبەجێ ناکرێت ئیظهار ئەکرێت، ئەو دوو شوێنەش بریتیە لە یاسین والقرآن لەگەڵ نون والقلم. لەو دوو شوێنە لە ڕیوایەت حفص عن عاصم ئیدغام ناکرێت. اینجا پێمانە فەرمی ئیلا بکەلیمەت کەدونیا عنونو، ڵێ وریابن ئیدغام نونی ساکن گەشتە پیتەکانی یەرملون ئیدغام ڕوو ئەدا بە مەرجێ ئەگەر لە دوو کەلیمە بن، ئیلا ئەگەر لە یەک کەلیمە بوون ئیدغام ڕوو نادا، وەکو دنیا لەگەڵ عنونو، ئەوە بۆ وەزنی شعرەکە هێناوێتی. ئەمەش لە قورئانە چوار وشەمان هەیە کە ئیدغام تایە ڕوو نادا، وەکو الدنیا نون گەشتووە بە یا، البنیان نون گەشتووە بە یا، صنوان نون گەشتووە بە واو. کاک محەممەد گیان نونی ساکن بگا بە واو قاعدەی ئیدغام نییە، بەڵام لە صنوان بۆ نایکەی لەبەرەوەی لە یەک کەلیمەیە هاتووە، لە قینوان بۆ نایکەی لەبەرەوەی لە یەک کەلیمە هاتووە. ئەی ئەگەر ئیدغام ڕوو بدا طبعا ئێمە سەنەدە ئاوا دابەزیوە، قورئان وا دابەزیوە، بەڵام علەماڵێ ئەو کاتە ئیلتیباس دروستە بوو، کاتێ بڵێ صوان وەکو وایە بڵێ فعال، ئیلتیباس دروستە بێت لەگەڵ لەگەڵ ئیسمی مضاعفی پێوتێکەوە و خەڵک وایزانتی هەر واوەکە خۆی شەدەیە یەک کەلیمەیە. ئەوە دەرسی ئێمە نییە لكي لا تلتبس بالمضاعف. ئەمە بۆ پێوترێ ئەگەر یەکێ پرسیارتان لێ بکە ئەم نەوعە ئیظهارە پێوترێکی ئیظهاری مطلق. زانن بۆ؟ لەبەر ئێمە ئیظهارمانەیە پێوتێ ئیظهاری حەلقی، نون لەگەڵ پیتەکانی حەلقە، ئیظهارمان پێوتێ پێ ئیظهاری شەفەوی، میم لەگەڵ پیتەکانی ترە، بەڵام ئەمە لەبەرەوەی قەید نەکراوە، نەبەسراوەتە نە حەلق و نە شەفەوە، پێوتێ ئیظهاری چی؟ مطلق. والقلب عند الباب غنة كذا. نونی ساکن یان تەنوین لەگەڵ یەک پیتە حکمەکەی حکمی ئیقلابە یا القلب صحیحترە. قلب یعنی تحویل الشیء عن وجهه، شتێ هەڵگەڕێنیتەوە. پێناسەکەی تحویل النون الساکنة أو التنوین میما مخفاة بغنة إذا وقع بعدها حرف الباء. ئەگەر نونی ساکن یان تەنوین پیتی با لە پاشی وەهات، ئەم نونە یا ئەم تەنوینە نونی تەنوینەکە ئەیگۆڕی بە میم، کە بوو بە میم وەکو ئەسڵ وایە میمی ساکن با لە شوێنی هات ئیخفا ڕوو ئەدات، هەر وەکو دەرسی بابی میمی ساکنمان کرد. قەلبیش. لە یەک کەلیمە ئەبێت لە دوو وشەش، لە یەک وشە لە دوو وشە. بۆ نمونە ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى. شایەتمان تیا چییە؟ من بني إسرائيل. نون گەشت بە با، ئەیکەم بە چی؟ کەم بە میم. من بني. ئەی باش دەڵێ مامۆستا ئەم قەلبەی عنیم چی فەرقی چیە لەگەڵ ئیظهارە؟ خۆ تۆ نونەکەت خوێندۆ کردت بە میم، وتت میم، جارەکان نونەکە بوو بە میم، ئەمە قەلبە. دووهەم ئەڵێم من بني بە میم لێوەکانم داخست، من بني بە هێواشەی دەم لە یەک بە بێ بە قایم نا، لێوەم ئەگاتە یەک، ئەی خەمە سەر یەک، مینگەکە درێژەکەمەوە من، ئمجا بە با هەڵی ئەگرم من بني. ئاسانە، قورسی نەکەین لەسەر خۆمان. لە یەک لە دوو کەلیمە بۆ نمونە چیمان هەیە ئێمە؟ ذلك من أنباء الغيب. أنباء، ئەم کردم بە میم، ئەم کە کردم بە میم با لە دوای هاتووە یەکسەر چی بوو؟ هەر وەکو حکمی میمی ساکن. ئەم با والله بصير بالعباد. كلا لئن لم ينته لنسفعا بالناصية. ئەم لە نەسفعا وریابن، ئەمە تەنوین نییە کەوتبێتە سەر ئیسم، ئەمە ڕەسمی قورئانە وەکو لە یەکونەن، ئەمە فعلە نونی تەوکیدی خەفیفە کەوتۆتە سەری. کەوابوو تا لێرە ئینشەڵا ئەوەسین و ئیخفادانین بۆ دەرزی داهاتوو. لێرە لە چی ئەمەوێت تەنها ئەو بکەم، میمی ساکن یا تەنوین گەشتە پیتی با ئیقلاب ڕوو ئەدا، حاڵەتەکەی چۆنە؟ ئەو نونە یا ئەو نونی تەنوینە ئەیکەین بە میمێکی ساکن، کە بوو بە میمێکی ساکن ئەو کاتە پیتی با لە دوای هاتووە حکمەکە ئەبێتە حکمی چی؟ ئیقلاب، عەفوەن ئیخفا. کە بوو بە ئیخفا چییە؟ ئێمە ئەو کاتە بە میم دەممان داخ، لێوەکانمان ئەگا بە یەک، ئیطباقیەکەین. ئەم وانە کاتی ئەڵێم من بعد بەلووت مینگەکە درێژەکەمەوە بە با لێوەکانم هەڵەگرم. ئەم خوتە ئاگاتان لێبێ. پرسیارێک کەوابوو ئەم ئیقلابە چییە؟ نە ئیدغامە نە ئیظهارە. کامتان بۆم ڕوو نەکەنم چۆن؟ نە ئیدغامە نە ئیظهارە. چۆن؟ ئەگەر ئیدغام بوو ئەبێ من چی لێ بکەم؟ بڵێم مبعد، مبعد، لەبەرەوە ئەوێ نییە نووی حرفی یەکەم نەمێنێ دووەم کەم بەشەدە، ئەمە ئیدغام. ئەی باشە تۆڵێ مامۆستا ئەی باشە بۆ ئیظهار نییە؟ وانە لەبەرەوەی لە ئیظهارە دوو جار مەخرەج بەکاردێنین، ئەمەتان لەبیر بێ برا خوشەکان، لە ئیظهارە دوو جار مەخرەج بەکار، لێرە یەک جار بەکارێنم کە کردم بە میم قەڵبم کردو وتم میم، بینتان یەک جار میم بعد، یەکسەر بە بعد زبانم هەڵئەگرم. کەوابوو ئیقلاب بۆتان نون یا تەنوین، نونی تەنوین ئەکەم بە میم، کە کردم بە میم لێوەکانم ئەچێتە سەر یەک، ئیطباقی ئەکەم، ئینجا مینگەکە درێژ ئەکەمەوە، ئینجا زبانم بە میم لێوەکانم دائەخەم بە با هەڵی ئەگرم. و ئینشاءڵڵا دیارە کاتمان نەماوە بۆ دەرزی داهاتوو بە پشتیوانی خوای پەروەردگار ڕۆین سەر حوکمی چوارەمان کە ئەکاتە ئیخفا. أقول قولي هذا واستغفر الله لي ولكم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته. پرسیارمان هەیە؟ دەستەکانت خۆشە براکەم. ئەم برای بەڕێزم کە پرسیاری هین ئەکات ڕسمەکە نەقل ناکەی خوانیە مامۆستا گیان کە پرسیاری کەلیمەی هینمان لێ ئەکات ئێستا وەڵامێ دەما بإذنی تعالی فأهلكت ئەڵێ چۆن ئەخوێنرێتەوە دیارە مەبەستی پێی کەلیمەی ئەخیری مەبەستی پێی های ئەخیرە. بسم الله. پێشەوەی ئەوە ئیشارە پێکەم بڵێ ئەم کەلیمە کە ئەمە فەرمێت ظلموا أنفسهم فأهلكته ئەگەر ئەوەی مەبەست بێت لێرە شایەتمانەوەتان ێڵێ باشە ئەم ها چۆن لەسەری بچم بۆ قورسەکەی لە چیایە؟ تائێکی ساکن هائێکی ساکن لە شوێنی تێ. بسم الله. تاو براکەم دەسەکانت خۆش بێ ڕەبی. برا بەڕێزەکەم ئەم کەلیمە فأهلك تەماشاکەن فأهلكت تاءەکە هەمسەکەی دەرکەن. بسم الله. فأهلكت فأهلكت هاەکەی نەخوێنی تۆ هەڵەیە بڵێم فأهلكت ئەوە هەڵەیە. فأهلكته ئەویش هەڵەیە. فأهلكته ئەویش هەڵەیە. فأهلكت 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 نەیکەم بە فأهلكته ئەو بۆ قەلقەلە. فأهلكت ئەیکەم بە فأهلكت فأهلكت. خی گەورە ئاسانی کە بووم لێ ئەڵێ ئایا لە ئیدغامی ناقص یەک مەخرەج بەکار دێت؟ نەخێر لە ئیدغامی ناقص بەڵێ. کاتێ من ئەڵێم ئیدغامی ناقص چیە؟ یعنی ئەثەری پیتی یەکەم یان صیفەتی یان بەشێک لە پیتەکە ئەمێنێتەوە لە کاتی ئیدغامەکە ڕووەدا. ئێمە کەلیمەیەک بێنین هیچ ئەثەر نەبێنێتەوە، هیچ ئەثەر نەمێنێتەوە بۆ نە فإن هیچ نەما، ئەمە ئیدغامی کاملە. ئێ باشە ناقص چۆن یەک مەخرەج بەکارتێنم؟ وتم ئەڵێم چی؟ قالت طائفة ئەمە نەقسانە، ئەمە هین بۆ هینە ئەحەطت، ئەمە ئیدغامی ناقص بوو، ئەوکیان کامل بوو. ئەحەطت نیتانە بەچی زبانم بە طا ئەوەستم لەسەری ئەحەط تو یەک جار مەخرەجم بەکارێنە ناڵێم ئەحاطت ئەمە خا. دووەم لە ناقصی ئیدغامی نونی ساکن لەگەڵ یەڕملون چی ئەڵێم؟ بۆ نقصان من يؤمن من يو من يو یەک جار بەکارم هێنا مەخرەجەکە. ئەڵێن لە ئیخفائی شەفەوی لێوت لە یەک دەدات. ئەوەنەی کە من ئاگام لێیە ئێمە ئێساتە کاتی خۆی لای دوو شێخ خوێندومانە، یەکێکیانیان با فرجە بەشێکی کەم بمێنێتەوە لە لێوت، وەرەقەیەک ئاوا قیاسەکەن وەرەقەیەک بڕاتە بینی لێوتۆ. ئەو شێخانەی ترشیان نەخێر بە سەنەد لە کتێبەکانی قیراعاتە نەهاتۆ بڵێ فرجە هەبێت، فرجەش قورسە. کەوا تۆ لێوت ڕەئی ڕاجح سەواب ئەوتا لێوەکان بدا لە یەک. باشە براکانم لێوەکە بگا بە یەک. خۆ ڕوون بوو. حتا هەندێک لە شێخی من ڕێی ئەڵێ ئەم فرجە لە کوێ دروست بووە؟ ئەڵێ شەیخێ لە شێخەکان بووە یەکێک بووە لە بەرپرسی ڕادیۆی قورئان بووە لە قاهیرە، ئەو سەنەدەکەی وا بووە فرجەی بۆ وتێتی قبوڵ ناکەم هەر کەسێ قورئان بخوێنێ ئەبێ لە کاتی ئەو ئیخفا بۆ من فرجە بکاتە، گینا من لێرە قورئانەکەی لێ نادەم. ئەڵێ ئەمە وای کرد وردە وردە بڵاو بوو، خەڵکەکە لەوە بڵاوی کردووە لە عالەمی ئیسلامی. بەڵام ئەوەی کە ڕاجحە لێوەکان ئەگەن بە یەک. ئایا لە ئیدغامی ناقص یەک مەغ باسمان کرد لە بابی تەفخیم و تەرقیق میمی مەخمەسە و میمی مەر، لەبەرچی هەندێ شێخ میمی دووەم بە فەتحە دەخوێنن؟ یعنی چی میمی دووەم؟ من نازانم ئەگەر وابوو بێن خۆم نەمبیستووە، بەڵکم خەڵک بە عەکسەوە تێتی ئەم میمە تەفخیم مەکەنێ بۆ خوێندن، وانە؟ في قلوبهم مرض مخمصة مخمصة لە قراءاتش نهاتوە میمەکەی کەسرە بێت. ئەڵێ مامۆستا گیان ئیشارەت بۆ کاکە خلافی هەیە ئایا مصحف بە دەستنوێژ و جائزە بگرین دەستەوە؟ خلافی لەسەرە کە لە ئیمامەکان، ئەوەی کە من ئاگام لێ بێ، ئیمامەکان لە چواریان ڕێیان وایە کە ئینسان بە دەستنوێژە مصحف بگرێتە دەست و قورئان بخوێنێت، با بڵێن قورئان خوێندنەکە. بەڵام ئینسان ئەگەر ضرورەت نەبوو، ضرورەتەکە جاری وایە تۆ دەرس ئەڵێی تۆ و ناتوانین دەستنوێژ بشۆی، یا حتی لەو حاڵەتانەش ئەگەر ئینسان پێی کرا با مصحفێکی کامل نەبێت، لەگەڵ ئەدەبی قورئان خوێندن دەستنوێژەکە ضرورە. ئەمما ئەو ڕایانەی شەڵێ کاکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەلواحی نامەی ناردووە بۆ بێباوەڕەکان و دەستنوێژیشیانە بۆ کافریش بوون و لەشیان گران بووە، گرتویانە دەستەوە، ئایەتی قورئانیشی تیا بووە. بەهەرحاڵ باشتر وایە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەلامی لە دەستنوێژە وەڵام نەداوەتەوە، دوایی وەڵامی داوتێتی پێم خۆش نەبووە ذکری خوا بەبێ دەستنوێژ بکەم. ئەوە علاقەی بە هینۆیە خلافێکە. ڕاستی من ئێستا بالضبط بڵێم ئەمیان راجحە ناتوانم شتی وا بڵێم ئەویان مەرجوحە. ئەڵێ مامۆستا بۆ نون والقەلەم لەگەڵ بۆ ئیدغامی ناکەین؟ لەبەرەوەی ئەمە ڕیوایەتە لە غەیرە ڕیوایەتی حافظ، قارئەکانی تر ئیدغام یەکەن، بۆ نە شعبە ئیدغام یەکات، بەڵام لە ڕیوایەتی حفص عن عاصم ئیدغام ناکرێ، ئیظهار ئەکرێت. ئەو لەبەرەوەی بەسەنە دوا دابەزیوە. ئەڵێ ئیظهاری مطلق مەبەستت لە وشەکانی دنیا، قینوان، بنیان، کەلیمێکی تر بوو چی بوو؟ دنیا، صنوان. بەڵێ، بۆ پێوترێ ئیظهاری مطلق؟ وتم لەبەرەوە ئیظهارەکەی تر پێوتێ چی؟ ئەڵێ نونی ساکن بگا بە حروفی حەلق. ها قەیدم کرد پیتەکانی حەلق، ئەمە چییە؟ قەیدم کرد بە شتێکەوە. ئەی میم؟ ئەڵێ میم کە لە شەفەوە دەرەچێ بگا بە جگە لە میم و با، ئەوە ئیظهاری شەفەویە. ها قەیدم کرد بە چی؟ بە شەفەوی، بە لێوەکانەوە. ئەمە شتێک نییە بڵێم وەڵا ئیظهاری ئەوەیە، بۆیە پێوتێ مطلق. و بریتیش لەسەرەوەی کە ئیدغام لە یەک کەلیمە ڕوو نادات. کەلیمەی یؤمن یان کاتێ هەمزە سکوونی هەبێ چۆن؟ ئەم پرسیارێکی دقیقە. لەبەرەوە بۆ ئەڵێم کەلیمە، لەبەرەوە زۆر برا زۆر خوشک لەوە کاتێ کەلیمەی مؤمنون خوێنێتوە یا یەکل یان یؤمن یان مؤمن، چۆن ئەیخوێنێتەوە؟ مؤمن، ئەیکەن بە قەلقەلە. لەبەر ئەوەی هەمزە حەرفی چییە؟ حەرفی جەهرە، دەنگی ناوێ درێژ کرێتەوە. دووهەم قەلقەلە نییە تا بڵێم مؤمن، کاوە بێ چی بخوێنم؟ بڵێم مؤمن. من ئێستا بۆ دەرسێ ئەمەیان بۆ تعلیمە، ئەڵێم مؤمن بەبێ ئەوەی هەوا بێتە دەرۆ، بەبێ ئەوەی دەنگیش درێژکەمەوە، مؤمن. ئەو بەڵام بۆ کاتی خوا ناخوێن، لە کاتی خوێندا مؤمن مؤمن مؤمن. ئەڵێ دوعا و ذیکرەکان مەرجە بە تەجوید بخوێنێ؟ نەخێر، مەرج نییە. تەنوینی لە نەسفەعەن ڕوون کەیتەوە، تێنەگەشتم. کەلیمەی دوو کەلیمە لە یەکونەن لەگەڵ لە نەسفەعەن. نەسفەعەن چییە؟ فعلی مضارعە. تەنوینیش لە مەرجەکانی ئەکەوێتە سەر ئیسم. کەوابوو وریابن، ئەمە تەنوین نییە، بەڵام لەسەر شێوەی تەنوین نووسراوە، بۆیە حکمی ملحق پاڵ ئەدرێتە حکمەکانی تەنوین. و ئەی تڵێ مامۆستا ئەمە تەنوین نییە چییە؟ براکانم خوشکەکانم، ئەمە نونی ساکنە، نونی سکوندارە. ئەسڵی کەلیمەکە گەر بە عەرەبی بینووسین ئەڵێم لە نەسفە عەن بە نون نەک بە تەنوین. بۆ؟ لەبەر تەنوین ناکەوێتە سەر فعل. ئەی بۆ وا نووسراوە؟ لەبەرەوەی لە عەهدی ئیمام عوسمانە وا نووسراوە، ڕەسمی قورئان وا دابەزیوە لە یەکونەن. ئەوەش تەنوین نییە، چونکە تەنوین ناکەوێتە سەر فعل. یەکونەن فعلی مضارعە، ئەمە نونی تەوکیدی خەفیفەی پێ ئەوترێت. ئەڵێ ئیدغامی ناقص لە واو یا غونەی هەیە؟ چۆن ئیدغامی ناقص؟ بەڵێ، غونەی هەیە. من يؤمن وایە میوال، ئەمە غونەیە. سڵاو. ئەمە عیلاقەی بە تەفسیرەوە. ئەڵێ بۆچی خوای گەورە دەڵێ نەزەلە، بەڵام لە کتێبەکانی پێشوو دەڵێ ئەنزەلە؟ نمونەم داتێ لە خزمەتی ئەم ئینشەڵا حەزەکەی دوو نمونەم داتێ بۆ ئەم دەرزەکەی تر ئینشەڵا لە خزمەتی ئەم برایش کە پرسیاری کردووە. أقول قولي هذا واستغفر الله لي ولكم، سبحانك اللهم وبحمدك. أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.